یەکێکی تر لەوانەیە کە خواچاکیان لێ وەرناگرێوانەیە کە سەروەری و ڕێزی و دوو حەرەمە پیرۆزە و حەرەمی مزگەوتەکان نشکێن. ئەلمەدینە و حەرام من عەیرین ئیلا ثەور، شاری مەدینە لە بەرزایە عەیرەوە بۆ ثەور، حەرەمێکی ئامینە و کومەک. مەن ئەحدەثە فیها حەدەثە، هەر کەس کەتنێکی تیا بنێتەوە، ئاژاوەیە، گرفتیە، کێشەیە، بە هەر جۆرێ لە جۆرەکان تيابنيته، فعليه لعنة الله والملائكة والناس أجمعين، لا يقبل منه يوم القيامة صرف ولا عدل. لعنتي خواه هم ملائكة كانوا تيكراي خلشي للسربية هيت شاكيش لي ورناجي لي لقيامة كبيته وكاري سرينوي أو تاواني لبرو أشي تمدينة وتوزاني شو تشو أخوكو دوك بياوكا دنيا برس كدي ما يعمل فرمي أزاني ولا شون لبرو توش بزانق ڕێزی ئەو شوێنانەی خوا ڕێزی بۆ داناوە، تۆ دەبێت ڕێزی نەشکێنی. ڕێزی شاری مەکەی پیرۆز، ڕێزی شاری مەدینەی پیرۆز، مزگەوتە ڕێزی خۆی هەیە، چۆن نەبێ ڕێزی بشکێنی؟ معقولە تۆ لەسەر جاددانیشی چۆنی لەناو مزگەوت تا کەماڵی خوا حەرەمی خۆیابێ ئاوابی؟ معقولە لە غەیری ڕەمەزانە چۆنی لە مانگی جێگا کە تایبەت خوا بۆ خۆی داناوە ئەبێ ئاوابی؟ لە ڕۆژانی ترا چۆنی ئەبێ؟ لە جومعەیە کەسەوەی هەموو ڕۆژەکانە ئەبێ ئاوابی؟ نابێ.